مێژووە دێرینەکەی. لەگەڵمان بن بۆ قسەکردن لەسەر ئەم بابەتە تایبەتە. ئەمڕۆ ئێمە لە پیرە قەڵای هەولێرین. ئەم شارە لە سەرەتای مێژووەوە ناوی هاتووە و یەکێکە لە شارە هەرە دێرینەکانی نەک هەر کوردستان بەڵکو جیهانیش. سەرڕایەوە ئێمە زۆرینەمان بە گشتی ئاشنای مێژوو و فەرهەنگی دەوڵەمەندی ئەم شار و قەڵایە نین. ئێمە ئەمڕۆ لەم بەرنامەیەدا هەوڵێک دەدەین بە ئامانجی تێگەیشتنێکی باشتر لەو بابەتە. پێش ئەوەی کە بچینە سەر بابەتی مێژوو و فەرهەنگی ئەم شارە، با قسە لەسەر ناوەکەی بکەین. لە ناو خۆماندا هەندێک جار دەڵێن کە ناوەکە لە هەوە لێرە هاتووە بە مانای ئەوە لێرە. ئەم بۆچوونە و هاوشێوەکانی زیاتر قسەی ناو خەڵکن وەک لە توێژینەوەی زانستی. بۆ تێگەیشتن لە ناوەکان دەبێت بگەڕێینەوە بۆ زمانە دێرینەکان و سەرەتای تۆماری ناوەکە لە مێژوودا و لەوێوە یەکلایی بکەینەوە. دەبێت ئەوە بزانرێت کە هەوڵی نازانستی هاوشێوەی هەوە لێرە پێشتر دراوە. نزیکی 2000 ساڵ لەمەوبەر یەکەم کەس لە مێژوودا کە بناسرێت و هەوڵی لێکدانەوەی ناوەکەی دابێت، مێژوونووسی یۆنانی سرابۆیە کە دەڵێت، هەولێر شوێنێکی نیشتەجێی گرنگە و دەڵێن کە لەلایەن ئەربیلۆسی ئەسمۆنیەوە دروست کراوە. ئەسمۆنیا لە یۆنانە و سرابۆ ناوی هەولێر دەگەڕێنێتەوە بۆ کەسێکی یۆنانی. بە دڵنیایی ناوەکە یۆنانی نییە، لەبەرئەوەی کە هەزاران ساڵ پێش دەرکەوتنی یۆنانیەکان تۆماری هەیە. وەک نەتەوەیەکی نوێی ناوچەکە، یۆنانیەکان ئەو کات ویستویانە بڵێن لە یۆنانیەوە هاتووە. لە ڕاستیدا ئاشووریەکانیش پێش یۆنانیەکان هەوڵێکی هاوشێوەیان داوە بە ئامانجی گۆڕینی ناوەکە و ماناکەی. ئەوانیش ویستویانە کە مانایەکی هاوشێوەی پێبدەن و کردویانە بە ئاربا ئیلۆ بە مانای چوار خوداوەند. ئەم ئەگەرەش بەشێکی بەرچاوی توێژەران بە هەوڵی بە ئاشووریکردنی ناوەکەی دادەنێن، لەبەرئەوەی کە ناوەکە پێش بوونی ئاشوورییەکان هەبووە و جیاواز لە شێوە ئاشوورییەکەی تۆمار کراوە. ڕیزبەندی قۆناغەکانی مێژووی تۆماری ناوی شارەکە لە سەرەتاوە بەم شێوەیە. یەکەم جار لە مێژوودا نزیکی 4334 ساڵ لەمەوبەر لە دەقی ئیبلای ئەکەدیدا ئاماژەی پێکراوە بە شێوەی ئوربیلوم. دواتر لە دەقی سۆمەریدا بە شێوەی ئوربیلوم نزیکی 2100 ساڵ لەمەوبەر ناوی هاتووە. ئاشووریەکان ناوەکەیان کردووە بە ئەربائیل بۆ ئەوەی کە بیگۆڕن بە ناوێکی ئاشووری. لە دەقی فارسەکان لە بێستون ناوەکە نزیک بۆتەوە لە کوردیەکەی ئەمڕۆ لە نزیکەی 2547 ساڵ لەمەوبەر بە شێوەی ئەربایرا تۆمار کراوە. سەرڕای ئەو گۆڕانکاریانە لە ناوەکەدا، بەڵام مانای ناوەکە لە ڕێگای زمانی سۆمەریەوە دەکەوێتە ڕوو. ناوەکە بە پێی یەکەم تۆماری پێک هاتووە لە ئور، بیل لەگەڵ ئوم. بەشی ئوم پاشگری شوێنە و بەشێک نییە لە ناوەکە. واتە ناوەکە بریتە لە ئوربیل. بەشی ئور مانای شوێن یان شارە و وشەی بیل مانای بەرزکردنەوە دەدات. لە سۆمەریدا جگە لە بەرزکردنەوە مانای لقی نوێ و چەکەرەش دەدات. ئەمڕۆ بە شێوەی پل مانای لقی باریک لە کوردیدا دەدات. واتە ناوەکە هەمووی بە سۆمەری مانای شوێن شاری بەرزبووەوە دەدات کە دواتریش بە شێوەی نزیکی سۆمەری ئور یاخود ئارباڵا دەردەکەوێت. دیسان ئەوەش لەبەر ئەوەیە کە وشەی باڵا لە زمانی سۆمەریدا هاوشێوەی بل مانای بەرزکردنەوە دەدات و لەگەڵ سرووشتی شارەکەدا دەگونجێت. لە ڕاستیدا ئەگەر بە کوردی ئەمڕۆش بنووسین ئارباڵا، واتە مانای شار یا شوێنی بەرز، ئەوە بە زمانی کوردیش هەمان مانای سۆمەریەکەی هەیە کە وەکو ئاماژەمان پێکرد شار یا شوێنی بەرزە. کەواتە بە هەردوو شێوە کۆنەکەی، ئوربیل و ئورباڵا، لە زمانی سۆمەریدا هەر مانای شاری بەرز یان بەرزبووەوە دەدات. لەگەڵ تێبەڕبوونی کاتدا لەبەرئەوەی کورد خەڵکی ڕەسەنی شارەکە بوون، ناوەکە لە زمانی کوردیدا هەندێک پیتی سواوە و ئەربێلا یاخود ئوربیل کراوە بە هەربێلا. لەبەرەوەی کە کورد پێش و دوا بە هەندێک پیتی ناوەکان دەکات، بۆنموونە، بەرف دەکرێتە بەفر. بەو شێوە هەربێل سەرەتا کراوە بە هەروێڵ و ئەمجا بەهۆی جێگۆڕکێی پیتەوە کراوە بە هەولێر. کەواتە ناوە یونانی و ئاشووریەکە سەرچاوە مێژوویەکان پشتگیری ناکەن و ناوەکە کوردی سۆمەریە و زیاتر ئەگەری ئەوەی هەیە کە مانای شوێن شاری بەرزبۆوە یان بەرزکراوە بدات. ئێمە هەتاکو ئێستا ئاماژەمان بە ناوی شاری هەولێر کرد، بەڵام ئەبێ بیرمان نەچێت هەولێر یەکێ لە شارە دەگمەنەکانی جیهانە کە لە 6 بۆ 7000 ساڵی ڕابردوودا بە شێوەیەکی بەردەوام خەڵکی تێدا ژیاوە. هەر لەبەر ئەوە بوو کە لە ساڵی 2014 دا وەک میراتی جیهانی یۆنسکۆ تۆمار کرا. لەبەرئەوە زۆر گرنگە کە ئاشنای مێژووەکەشی بین. بەپێی هەندێک سەرچاوە لە 6 بۆ 6000 ساڵی ڕابردوودا شوێنی قەڵای هەولێر بەڵگەی نیشتەجێبوونی مرۆڤی تێدا بووە و ئەگەر قۆناغەکانی ئەو مێژووە ڕیزبەند بکەین بەم شێوەیە دەبێت. 7500 بۆ 6000 ساڵ سەرەتاکانی چالاکی و نیشتەجێبوونی مرۆڤ دۆزراوەتەوە. لەبەرئەوەی کە نووسین هێشتا نەبووە، تەنها بەڵگەی شوێنەواریان بەجێشتووە. 6000 هەتاوەکو 4334 ساڵ لەمەوبەر سەردەمی ئوروک، ئەو سەردەمە نووسین سەرەتای بووە، بەڵام هێشتا ناوی هەولێر تۆمار نەکرابوو. 4334 ساڵ لەمەوبەر بۆ یەکەمجار لە دەقی ئیبلای ئەکەدیدا ئاماژە بە نامەبەرێ دەکات کە چووە بۆ هەولێر. ئیبلا لە خوار حەلەب بووە لە سووریای ئەمڕۆدا. واتە ئەو کاتە پەیوەندی هەولێر تا ئەوێ ڕۆشتووە. نزیکی 4200 ساڵ لەمەوبەر شارەکە لە ژێر دەسەڵاتی هورییەکاندا بوو و حوکمڕانەکەی ناوی نیری شوها بووە. ئەو کات گوتییەکان هێرشیان کردووەتە سەر شارەکە و لە دەقێکدا ئاماژەیان بەوە کردووە. لە نزیکی 4100 ساڵ لەمەوبەر پاشای سۆمەری شوڵگی شارەکەی وێران کرد و ئەممارسین دواتر کردیە بەشێک لە ئیمپراتۆریەتی سۆمەری و بەو شێوەیە مایەوە هەتاوەکو 4400 ساڵ لەمەوبەر. ئەمجا ئاشوریەکان بە سەرکردایەتی شەمشی عەداد گرتیان و خستیانە ژێر دەستیانەوە. دواتر توروکیەکان لە ئاشوریەکانیان وەرگرتەوە و دیسانەوە هەولێر سەربەخۆ بووەوە. دوای ئەوە لە نزیکی 3500 ساڵ لەمەوبەرەوە هەولێر کەوتەوە دەست میتانیەکان. بەگشتی هەولێر خەڵکەکەی لە سەرەتای مێژووەوە باو باپیرانی کورد بوون. چەندین خەڵکی نوێ هاتوون بەڵام زۆرینە هەر بە کوردی مابوونەوە. ئەمجا شارەکە کەوتەوە ژێر دەسەڵاتی ئاشووریەکان هەتاوەکو سەدەی حەوتەمی زایینی کە مادەکان هەولێر و زۆربەی شارەکانی کوردستانیان گرتەوە. حوکمی مادەکان بەردەوام بوو هەتاوەکو نزیکی ساڵی 550 ی پێش زایین. دواتر فارسەکان مادەکانیان شکاند و ناوچەکەیان خستە ژێر دەستی خۆیان. بەڵام بۆ مێژوو حوکمی فارسەکان ماوەیەکی زۆر درێژ نەبوو. ئەمە سەرەتایەک بوو سەبارەت هەولێر هەتاوەکو ڕوخانی مادەکان. بەڵام ئێمە کاتێک دەڵێین کە لە سەرەتای مێژوو خەڵکی سەرەکی ئەم شارە هەولێر کورد بووە هەر لە خۆمانەوە ناڵێین بەڵکو سەرچاوەکان ئەومان پێ دەڵێت. بۆ نموونە دوای ڕووخانی مادەکان لەلایەن فارسەکانەوە چەندین سەرکردەی کوردی ماد سەرکردایەتی بەرهەڵستیان لە دژی فارسەکان دەست پێ کردبوو. ئێمە لەم بەرنامە کورتەدا ناتوانین ئاماژە بە هەموو ئەوانە بکەین، بەڵام ئاماژە بە پادشایەکی کوردی ماد دەکەین کە پەیوەستە بە قەڵای هەولێرەوە. وردەکاری ئەم ڕووداوە لە دەقی بێستوون کە لە زمانی داریوشی پاشای فارسەکانەوە نووسراوە، ئاماژەی پێکراوە. لەو دەقەدا ئاماژە بە پاشای سەگەرتی دەکات. سەگەرتیا ناوچەیەک بووە لە کوردستان و هەندێک دەڵێن لە دەوروبەری زاگرۆسە و بە گشتی ئاماژە بە ناوچەیەکی ڕۆژهەڵاتی کوردستان دەکرێت. ڕووداوەکە لە ساڵی 522 پێش زاییندا تۆمار کراوە و واتە 2547 ساڵ لەمەوبەر. دواتر داریوش سوپای ناردۆتە سەر ئەم پاشا کوردە و گرتویانە و لە قەڵای هەولێردا بە هەڵواسراوی دانراوە بۆ ترسانی خەڵکەکە. ئەم پاشایە جگە لەوەی خۆی بە نەوەی کەی خەسرەوی پاشای ماد داناوە، بەڵام ناوە بنەچە مادیەکەشی. هەموو کوردێکی ئەمڕۆ لێی تێدەگات. چیسەران تەخمە سەرچاوە زمانەوانییە ئەکادیمییەکان بەم شێوەی خوارەوە ڕوونی دەکەنەوە. ناوەکە پێکهاتووە لە سێ بەش. چیسرا لەگەڵ ئان لەگەڵ تەخمە. بەشی یەکەم کە بە شێوەی چەسەرەش دەخوێنرێتەوە بە مانای سەجەرەی کوردی دێت و ئان ئامرازە و تەخمە لای مادەکان مانای ئازا بەهێزی هەبووە، ئەمڕۆ لە کوردینەدا بە شێوەی تۆکمە ماوە بە مانای توندوتۆڵ و بەهێز. لە ڕاستیدا ئەو سەردەمە شێوە ئیلامییەکەی هەمان ناو نزیکترە لە کوردی ئەمڕۆ و دەبێتە زیتوران تەکمە کە لای ئەوان زیتوران مانای سەجەران و تەخمەی مادی لای ئیلامییەکان بووە بە تەکمە و ئەمڕۆ تۆکمەیە. ناوەکە وەک ناوێکی مادی تۆمار کراوە و ماناکەی دەبێتە لە سەجەرێکی بەهێز یاخود ئازا و ئەمڕۆ لە کوردیدا ناوی سەجەران تۆکمە ماناکەی دەبێتە لە سەجەرێکی تۆکمە یاخود بەهێز. وەک ئاماژەمان پێکرد، بەپێی دەقەکە ئەم پاشایە خۆی بە نەوەی کەی خەسرەوی مادی داناوە و دیارە دەسەڵاتەکەی لە هەولێردا بووە بۆیە هەر لەوێش لە سێدارە دراوە. ئەو لە دەقەکەدا گوتوێتی نەوەی کەی خەسرەوی مادە و پاشای سەگەرتە. سەگەرت پێدەچێت سەرگەتی هەورامان بێت و ناوەکەی گۆڕرابێت. کورد جێگۆڕکێ بە پیت دەکات و لەگەڵ کاتدا بووە بە سەرگەت. واتە پادشای هەولێری سەگەرتی نزیکەی 2547 ساڵ لەمەوبەر ناوەکەی کوردی مادی بووە و خۆشی گەڕاندۆتەوە بۆ پاشایەکی مەزنی باو و باپیرانی ماد کەیخەسرەو. کەواتە هەر دڵداری شاعیر نییە کە دەڵێت ئێمە ڕۆڵەی میدیا و کەیخوسرەوین، بەڵکو بە ڕاستی لە تۆماری مێژوویدا پاشایەکی کوردی ماد زیاتر لە 2500 ساڵ لەمەوبەر بە ناوی سەجەران تۆکمە، ئەویش گوتوێتی من پادشام و نەوەی ماد و کەیخوسرەوم، هەر لەسەر ئەوەش دواتر لە قەڵای هەولێردا کراوە بە داردا. دوای کوژرانی پاشای ماد سەجەران تۆکمە، نازانرێت کێ ڕاستەوخۆ حوکمڕانی هەولێر بووە، بەڵام باڵادەستی فارسەکان لە ناوچەکەدا ماوەیەکی کەمی خایاند بە بەراورد بە مێژووی دێرینی ئەم ناوچەیە. لەبەرئەوەی دوای نزیکی 200 ساڵ یۆنانیەکان بە سەرکردایەتی ئەسکەندەری مەسیدۆنی و لە ساڵی 331 پێش زاییندا فارسەکانیان لە دەرەوەی هەولێردا شکاند و سەردەمێکی نوێی مێژووی ناوچەکە دەستی پێکرد. لە ساڵی 331 پێش زایین ئەسکەندەری مەسیدۆنی لە دەرەوەی هەولێر لە شوێنێک کە هێشتا جێی مشتومڕە، سوپای فارسەکانی شکاند. ئەو جەنگە یەکێک لە جەنگە هەرە گرنگەکانی مێژووە. لەبەرئەوەی بەریەککەوتنی ڕۆژهەڵات و ڕۆژئاوا بوو لەو شوێنەدا. لەو جەنگەدا سەرەڕای گەورەیی سوپای فارسەکان، بەڵام ئەسکەندەر سوپاکەی شکاندن. بەو جۆرە شەڕی نزیک هەولێر بوو بە سەرەتای شکاندنی فارسەکان و چیتر ئەوان نەیانتوانی هەڵبستنەوە. ئەسکەندەر شاری هەولێری گرت و لەوێوە بەردەوام بوو، دواتر کۆتایی بە دەسەڵاتی فارسەکان هێنرا. ئیتر سەردەمی حوکمی سلوکی یاخود سلوقیە یۆنانیەکان دەستی پێکرد. هەولێر بۆ ماوەیەک لەژێر دەسەڵاتی یۆنانیدا بووە وەک بەشێک لە وڵاتی هەزەبان. وردەکاری ئەو سەردەمە نازانرێت، بەڵام لە سەدەی دووهەمی پێش زایینەوە وردە وردە ناوی پاشا هەزەبانیە کوردەکان لە هەولێر دەردەکەوێت. هەزەبانیەکان حوکمڕانی گرنگی هەولێر بوون و پاشماوەی پەیکەر و دراوی پاشاکانیان هەتاوەکو ئەمڕۆ ماون. یەکەم پاشا کە بناسرێت و لە هەولێردا حوکمڕانی کردبێت عەبدیسەر بووە کە لە سەدەی دووهەمی پێش زاییندا حوکمڕانی کردووە. ئەو بەردە هەڵکەنراوەی نزیک هەریر ئەوە نیگاری هەڵکەنراوی ئەو پاشا کوردەیە. ئەو پاشایە دراویشی لێ داوە و وێنەی خۆی لەسەر دراوەکە زۆر ڕوونترە لەوەی چیاکە، بە تایبەت کە ئەوەی چیاکە بەداخەوە دەستی شێوانی پێگەیشتووە. دوای ئەبدیسەر ئەردەکار حوکمی کردووە. ئەمجا ئێزدی یەکەم حوکمڕانی کردووە. بەڵام شتێکی ئەوتۆ سەبارەت ئەو دوو پاشایە نازانرێت. دوای ئەوان مەنوبازی یەکەم و هێلێنای هەزەبانی شاژن نزیکی 2000 ساڵ لەمەوبەر حوکمڕان بوون. ئەمە وێنەی دراوی مەنوبازی یەکەمە کە لە هەولێردا لێدراوە. دوای کۆچی دوایی مەنوبازی یەکەم، ئێزدی دووهەمی کوڕی بوو بە حوکمڕان. ئێز لەگەڵ هێلێنای دایکیدا بەیەکەوە لە هەولێردا حوکمڕان بوون. دەوڵەتی هەزەبانی لە سایەی دەسەڵاتی ئەواندا زۆر بەهێز بوو. لە سەرچاوەکاندا ئاماژە بە وردەکاری دەوڵەتەکە و کێشمەکێشیان لەگەڵ ڕۆم و عەجەم کراوە. لەو سەردەمەدا و لەو پەڕی دەسەڵاتیاندا، بەشێکی بە مەبەستی فراوانکردنی دەسەڵاتیان بەرەو ئیسرائیل، ئەوان بڕیاریاندا ئایینەکەیان بگۆڕن و بچنە سەر ئایینی جوو. ئەوکات ئایینی کریستیان و ئیسلام هێشتا پەیدا نەبووبوون. بەو جۆرە ئێزدی دووهەم و مەنوبازی دووهەمی برای لەگەڵ هێلێنای دایکیان چوونە سەر ئایینی جوو. دەوڵەتی کوردی هەزەوانی کە پایتەختەکەی هەولێر بووە، دەوڵەتێکی زۆر بەهێز بووە. بە تایبەت لە سەدەی یەکەمی زاینیەوە لە هەولێرەوە دەسەڵاتیان هەتاوەکو ئیسرائیل دەڕۆیشت و ئەمڕۆش پاشماوەی کۆشکی ئەو بنەماڵەیە لە شاری ئۆرشەلیم یاخود قودس ماوە. تەنانەت گۆڕی پاشا هەزەبانیە کوردەکان کە لەدایکبووی هەولێرن، بووە بە مەزارگەیەکی گرنگی ئاینی بۆ جووەکان و ئەوان وەک پاشای خۆیان مامەڵەی لەتەکدا دەکەن. بەڵام شانبەشانی ئەو هەلومەرجە ئاینێکی نوێ هاتە ناوچەکە کە ئاینی کریسیان بوو. بەهۆی گرنگی شاری هەولێرەوە هەر لە سەرەتاوە هەوڵ دراوە کە ئاینەکەی تێدا بڵاوکرێتەوە. لە سەرەتای بڵاوکردنەوەی ئاینی کریسیان و و لە سەدەی یەکەمی زاینیەوە ئاینی کریسیان هێنراوەتە ناوچەی هەولێر و یەکێک لە کەسایەتیە ناسراوەکانی ئاینەکە بە ناوی مارماری خۆی بە پێی خۆی هاتۆتە ناو شاری هەولێر. واتە بە پێی سەرچاوە کریستیانەکان مارماری یەکەم کەسە کە بناغەی ئاینەکەی لە هەولێردا داناوە. کەسایەتی کریستیان مارماری نزیکی 2000 ساڵ لەمەوبەر ئاماژە بە کوڕی کەسایەتیەکی سەربازی دەکات لە کۆڕی پادشای هەولێر کە لەو سەردەمەدا ناوی قاردەوەی بووە. کە شێوەی ئارامی ناوی کورد یاخود کوردەیە. واتە 2000 ساڵ لەمەوبەر منداڵێک لە هەولێردا بە کوردە ناونراوە. دوای پێکهێنانی کۆمەڵگەیەک لە پەیڕەوانی ئایینەکە و دروستکردنی کڵێسا لە شارەکەدا، ئیتر قەشە بۆ شارەکە دادەنرێت. وردەکاری کڵێسا و کەسایەتیەکانی ناو هەولێر لە پەرتووکێکدا نووسراوە. ئەم پەرتووکە بە زمانی ئارامی لە سەدەی شەشەمدا نووسراوە، بەڵام ڕووداوەکانی سەدەی یەکەم هەتاوەکو سەدەی شەشەم ئاماژە پێ دەکات. بەپێی ئەم پەرتووکە یەکەم قەشەی هەولێر ناوی پاکیزەیە. دواتریش ناوی چەندین کەسایەتی گرنگ لە ئایینەکەدا لە شارەکەدا هاتووە. ئەم پەرتووکە جگە لە ڕووداوەکانی پەیوەست بە ئایینەکە، ڕووداوی گرنگی هەولێر و دەوروبەری دەخاتە ڕوو. ئەم ئاینە لە ژێر سایەی حوکمڕانی هەزەبانیەکانی هەولێردا بەردەوام بووە. ئەوان لە کاتێکدا لە سەدەی یەکەمدا دەسەڵاتیان تا ئیسرائیل دەگەیشت و تەنانەت پشێویان بۆ ڕۆمەکان لە میسردا دروست کردبوو، بەڵام لە دوای سەدەی سێهەمەوە دەسەڵاتیان کز بووبوو. سەرڕایەوە لە حوکمڕانی خۆیان مابوونەوە. بە گشتی بۆ چەند سەدەیەک وردەکاری حوکمڕانیان ڕوون نییە. بەڵام لە سەدەی چوارەمدا پاشاکیان بە ناوی مارقەرداخ دەبێتە کریستیان. بوونی ئەو بە کریستیان کە ئەو کات ئاینی دەوڵەتی ڕۆمیش دەبێت، دەبێتە هۆی دروستبوونی کێشە لە نێوان هەزەبانی و ساسانیەکاندا. دواتر سوپای ساسانی هێرشی دەکەنە سەر و لە دەرەوەی هەولێر لە قەڵایەکدا دەکوژرێت. چیرۆکی ئەم پاشا کریستیانە پەرتووکێکی دێرینی لەسەرە و ئەمڕۆ کڵێسایەک و خوێندنگەیەک لە هەولێر بە ناویەوە هەیە. ئامانجی ئەم بەرنامەیە مێژووی هەولێر بوو، بەڵام بێ قسەکردن لەسەر هەزەبانیەکان ناتوانین مێژووی هەولێر بنووسین، لەبەرئەوەی ئەوان حوکمڕانی سەرەکی شارەکە بوون و ئەم شارە هەولێر پایتەختیان بووە. سەرڕایەوە بۆ سەردەمێک لە پێش ئیسلام و لە سەرەتای ئیسلامدا بەهۆی نەبوونی سەرچاوە ناتوانین شتێکی ئەوتۆ لەسەر مێژوویان بڵێین. لە دوای ئاینی کریستیان و لە سەدەی حەوتەمی زاینیەوە ئەمجا ئاینی ئیسلام هاتۆتە شارەکە. لە سەرەتای ئیسلامدا شتێکی ئەوتۆ سەبارەت هەولێر نازانرێت و هەواڵی هەزەبانیەکانیش نییە، بەڵام دواتر وردە وردە هەواڵی میرە هەزەبانیەکان وەک حوکمڕانی هەولێر لە سەرچاوەکاندا دەردەکەوێت. بەڵام ئەبێ ئەوەمان بیر نەچێت کە تیرەی ڕەوادی سەلاحەدینی ئەیوبی بەشێک بووە لە هۆزی گەورەی هەزەبانی هەولێر. هیچ بنەماڵەیەک هێندەی هەزەبانیەکان ڕۆڵیان لە مێژووی شاری هەولێردا نەبووە. ئەم بنەماڵەیە لە سەدەی دووهەمی پێش زایینەوە واتە 2200 ساڵ لەمەوبەرەوە حوکمڕانی شارەکە بوون. بەهۆی ئەو بنەچە دێرینەوە، دوای ماوەیەک لە هاتنی ئیسلام بۆ ناوچەکە، هەزەبانیەکان دەسەڵاتیان وەرگرتووەتەوە و دیسانەوە لە هەولێرەوە حوکمڕانیان کردووە. سەرچاوەکان پێمان ناڵێن کە ئایا هەمان بنەماڵەی هەزەبانی بوون، بەڵام ئەوەی کە ڕوونە هەر هەمان ناویان هەبووە بە درێژایی ئەو ماوەیە. سەرەڕای ئەوە کە ئەوان چیتر نەیاندەتوانی هاوشێوەی هەزەبانییە دێرینەکان کە لە سەدەی یەکەمدا کاریگەوری گەورەیان لە ڕووداوەکانی ناوچەکەدا هەبوو، بەڵام لە هەولێر تا موسڵ و ئازربایجان هێشتا کاریگەریان مابوو. بنەماڵەی هەزەبانیەکانی هەولێر لە سەردەمی ئیسلامدا چەندین میری گەورەیان ناوی لە سەرچاوەکاندا هاتووە و ئەوان هاوشێوەی باپیرانیان لە پێش ئیسلامدا لە دوای ئیسلامیش دراوی خۆیان هەبووە و چەندین دراوی جیاوازیان دۆزراوەتەوە. زۆر جار دەگوترێت هەموو ڕێگایەک دەچێتەوە بانە، بەڵام بۆ هەولێر هەموو باسێکی مێژووی شارەکە دەچێتەوە سەر هەزەبانیەکان. ئەوەش لەبەرئەوەی ئەوان گەورەترین کاریگەریان لەسەر شارەکە هەبووە و بۆ درێژترین ماوە حوکمڕان بوون. لەبەرئەوە سەرڕای ئەو هەموو میر و دەسەڵاتدارەی بنەماڵەکە کە لە سەرچاوەکاندا ناویان هاتووە، ئەم بنەماڵەیە بە تایبەت و هەولێر بە گشتی چەندین کەسایەتی تری جیاوازی هێناوەتە کایەوە. یەکێک لە میرانی هەزەبانیەکان کە ناوی ئەبوو هیجای هەزەبانی بووە، مێژوونووس و زانا بووە. ئەو ناوی تەواوی میر عیزەدین محەممەدی کوڕی ئەبی هیجای کوڕی محەممەدی هەزەبانی هەولێری بووە. ئەو جگە لەوەی کە لە میرانی ئەو بنەماڵەیە بووە، بەڵام کەسێکی خوێندەوار و نووسەر و مێژوونووس بووە. ئەو لە ساڵی 1223 دا لەدایک بووە و دواتر لەژێر سایەی مەملوکەکاندا لە ساڵی 1285 دا دەبێتە والی شام و هەر لەو پێگەیەدا دەمێنێتەوە هەتاوەکو کۆچی دوایی لە ساڵی 1301. ئەم میرە کوردە مێژوونووسە پەرتووکێکی نووسیوە کە بە تاریخ ئەبی هیجا دەناسرێت. لەوێدا ئەو مێژووی لە سەرەتای ئیسلامەوە تا نزیکی سەردەمی خۆی گێڕاوەتەوە. جگە لە هەموو ڕووداوەکانی ناو پەرتووکەکەی، هەندێک زانیاری تایبەت لەسەر بنەماڵەکەی خۆی هەزەبانییەکان و کۆتایی دەسەڵاتیان لە هەولێردا دەخاتە ڕوو کە لە شوێنی تر نابینرێت. ئەو بنەچەی پادشایانی هەزەبانی دەگەڕێنێتەوە بۆ پادشایەکی ئەفسانەی بە ناوی جوڵەندی کوڕی کورکور. جوڵەندی پادشایەکی ئەفسانەی و جگە لە قەڵایەک لە نزیک دوکان لە پارێزگای سلێمانی، ئەو بەیتێکی تایبەت بە ناویەوە لە ناو کوردەواریدا هەیە بە ناوی بەیتی جوڵەندی. واتە ئەبی هیجا پاشای ئەفسانەی جوڵەندی بە پادشای باو و باپیران دادەنێت. جگە لەوەش ئاماژە بەوە دەکات کە هەزەبانیەکان لە پەرتووکی ئاینیدا باسکراون. لە ڕاستیدا هەرچەندە و ئایەتی قورئان دەهێنێتەوە بۆ پشتڕاستکردنەوەی بۆچوونەکەی، بەڵام هەزەبانیەکان لە قورئاندا ڕاستەوخۆ باس نەکراون و هەندێک لە تەفسیرەکانی قورئان دەڵێن مەبەست لە ئایەتەکەی قورئان جوڵەندیە. ئەوەش بێ ئەوەی کە جوڵەندی پاشای ئەفسانەی باوپیرانی ئەوان ڕاستەوخۆ ناوی لە قورئاندا هاتبێت. دیارە ئەم بابەتە دەماودەم وەک قسە گێڕاوەتەوە و گوتراوە کە لە پەرتووکی ئاینیدا باسکراون. لەبەرئەوەی کە پاشای دێرینی پێش ئیسلامیان، مەنوباس، لە پەرتووکی ئاینی جووەکاندا وەک پاشایەکی بەخشندە ئاماژەی پێکراوە. واتە قسەکانی ئەبی هیجا بنەچەیەکی مێژوویی هەیە. دواتر ئەو ئاماژە بە دوا بەهێزترین میری هەزەبانیەکان دەکات بە ناوی ئەبو هیجای کوڕی ئەبی عەلی مۆسەک کوڕی ئاکۆی هەزەبانی خاوەنی هەولێر. دوای ئەوەی کە بەشێکی زۆری تەرخان دەکات بۆ وەسفی ئەم میرە کوردە، ئەمجا دەڵێت کە لە دوای خۆی کوڕەکەی کە ناوی حەسەن شەهابەدینی هەسەبانی بوو، هات و ئیتر تورکەکان لە ساڵی 1225 دا هەولێریان گرت و کۆتایی بە حوکمی هەزەبانیەکان هات. بەو جۆرە دوای چەندین سەدە لە حوکمڕانی هەزەبانیەکان، کۆتایی بە دەسەڵاتیان دێت لە هەولێردا. بەڵام بەهۆی کاریگەری بنەماڵەکە لە ناوچەکەدا، میرەکانیان لە شوێنی جیاوازدا دەردەکەون. وەک بینیمان هەزەبانیەکان 2200 ساڵ لەمەوبەر لە هەولێردا دراویان لێداوە و ئەوان بەردەوام حوکمڕانی هەولێر بوون. بەڵام وەک پێشتر ئاماژەمان پێکرد. تیرەی ماڵی سەلاحەدینی ئەیوبی، تیرەی ڕەوادی بەشێک بووە لە هۆزی گەورەی هەزەبانی و دایکی سەلاحەدینی ئەیوبیش خاتوونێکی هەزەبانی بووە. واتە پەیوەندی خزمایەتی لەگەڵ هەولێردا هەبووە. دواتر ئەم پەیوەندییە لە ناو دەوڵەتی ئەیوبیدا ڕەنگ دەداتەوە. لە ڕابردوودا خزمایەتی و هۆز لە ناو کورددا بابەتێکی گرنگ بووە و لە ڕاستیدا تا ئەمڕۆش کاریگەری ماوە. بەڵام هۆکار هەر خزمایەتیەکە نەبووە بۆ ئەو پەیوەندییە، بەڵکو ڕۆڵی هەزەبانییەکانی هەولێر بووە لە ناوچەکەدا لە ئازربایجانەوە هەتاوەکو میسر. بۆنمونە سەلاحەدینی ئەیوبی دوای ئەوەی کە میسری گرتە دەست، قازیەکی کوردی هەولێری شافعی هەزەبانی دانا بە ناوی سەدردین کوڕی دەربازی هەزەبانی. هەروەها والی قودس یاخود ئۆرشەلیم بە هەمان شێوە میرێکی هەزەبانی کوردی هەولێری دانا. ئەو میرە کوردە لە سەردەمێکی گرنگ و دوای گرتنی شارەکە لە خاچپەرستەکان ئەو ڕۆڵە گرنگیەی پێسپێردراوە. پەیوەندیەکە هێندە گرنگ بووە چەندی شاعیر لە هەولێرەوە چوونەتە دیوەخانی بنەماڵەی ئەیوبیەکان لەوانە سەلاحی هەولێری کە لە لای پاشای ئەیوبی ئەشرەف و کامل بووە. عەلی کوڕی عوسمانی هەولێری کە لە لای پاشا ناسری ئەیوبی بووە. عەبدولعەزیزی کوڕی عوسمانی غەزاری کە بە گشتی لای ئەیوبیەکان ناوی هاتووە. ڕەشوانی کوڕی مەنسوور کە لە خزمەتی پاشا عادلی ئەیوبیدا بووە. سلێمانی کوڕی بنەیمانی هەولێری کە ئەویش لای ناسر یوسف بووە. خشتەرینی کوڕی تەلیل کوڕی ئەبی هیجای هەولێری. پەیوەندی ئەیوبیەکان هێندە بەهێز بووە کە گۆرانی بێژی هەولێریشیان لە تەک خۆیان بردووە. بۆنمونە ئەبوو عەباسی هەزەبانی کوردی هەولێری کە بە سەلاحەدینی هەولێری ناسراو بووە، ئەو گۆرانی بۆ پاشا مەغیزی کوڕی عادلی ئەیوبی گوتووە کاتێک کە لە هەولێر بووە و دواتریش لەگەڵ خۆی بردوێتی بۆ میسر. ئەمە ئەوە نیشان دەدات تێکەڵی ئەیوبیەکان لەگەڵ هەولێر لە هەموو ڕوویەکی ئاینی، سەربازی، بەڕێوەبردن و تەنانەت مۆسیقا و گۆرانیشدا بوو. لە ڕاستیدا بەشداری هەولێرەکان لە دەوڵەتی ئەیوبیدا پێویستی بە بەرنامەی تایبەتە بۆ ئەوەی کە زۆر لایەنی شاراوەی بخرێتە ڕوو. وەک دەبینرێت هەولێریەکان ڕۆڵی بەرچاویان لە دەوڵەتی ئەیوبیدا هەبووە. بەڵام ئەم ڕۆڵەی هەولێرییەکان بە گشتی و و هەزەبانیەکان بە تایبەتی هەر تایبەت نەبوو بە دەوڵەتی ئەیوبی بەڵکو لە بواری جیاواز و سەردەمی جیاوازدا ئەو ڕۆڵە بەدی دەکرێت و خوێندەواری لە شارەکەدا لە ئاستێکی باڵادا بووە. هەولێریەکان لە چەندین شاری گەورەی ناوچەکە کاریگەریان هەبووە. بۆنمونە ئەبو هیجای مێژوونووس والی دیمەشق بووە. ئەو هاوڕێی کەسێکی تری هەولێری بووە لە دیمەشق کە بە عیزی نابینا یاخود عیزی زەریر دەناسرێت. عیزی هەولێری فەیلەسوف و زانا بووە و چەندین خەڵک لە دیمەشق وەک عەوداڵی زانست ڕوویان لەو زانا کوردە هەولێرییە کردووە. پەیوەندی ئەم دوو کەسایەتییە هەولێرییە لە دیمەشقدا هێندە بەهێز بووە، تا دوا هەناسەی عیزی نابینا، میر ئەبو هیجای هەولێری لە تەکیدا بووە و دواتریش بە چەند دێڕە شیعرێکی عەرەبی لاواندوێتیەوە و کۆتا قسەکانی ئەم فەیلەسوفە کوردەی تۆمار کردووە. هەروەها بنەماڵەی ئیبن خەلکان خەڵکی گوندی خەلکانی نزیک جوندیان بوون. ئیبن خەلکان خەڵکی ئەو گوندەی و خۆی و باوکی دوو کەسی زانا بوون. پەرتووکە بەناوبانگەکەی گرنگترین سەرچاوەی کەسایەتیەکانی سەردەمی ئیسلامە. ئەوە جگە لەوەی کە ماوەیەک یاریدەدەری قازی میسر و دواتریش قاسی گەورەی شام بوو. شارەکە چەندین کەسایەتی گرنگی لە بواری جیاوازدا هێناوەتە کایەوە، بۆنمونە بواری مۆسیقا. لە ڕاستیدا پێش سەردەمی وەهابی، لە ڕۆژهەڵاتی ناوەڕاستدا مۆسیقا لە زۆر لە حوجرەکانی ناوچەکەدا وەک زانست دەخوێنرا. تەنانەت مۆسیقا وەک جۆرێک لە چارەسەری پزیشکیش مامەڵەی لەتەکدا دەکرا. هەولێریش ئەم زانستەی تێدا خوێنراوە و کەسایەتی لە بوارەکەدا هەبووە. لەوانە. ئیبن خەتیبی هەولێری کە کەسایەتییەکی یاسایی، زمانەوانی و شاعیر و مۆزیکناس بوو، ئیبن خەتیب بەرهەمی تایبەتی لە بواری مۆسیقادا نووسیوە. هەروەها محەممەدی کوڕی عەبدوڵڵای هەولێری کە ئاوازدانەر بووە و هاوڕێی بن خەلکان بووە. ئاوازدانەریکی تری هەولێری ناوی هاتووە بە ناوی سەدەقەی کوڕی محەممەد کە بە ئەبوو بڕی هەولێری ناسراو بووە. ئاواز و گۆرانیەکانی ئەم زانا کوردە لەلایەن خەڵکی ترەوە خوازراوە و گوتراوەتەوە. ئەو گۆرانی بێژ و شاعیر و نووسەر بووە و. لە ساڵی 1211 دا کۆچی دوایی کردووە. ئیبن خەلکان ئاماژە بە شوجاعی کوڕی جوبرائیل کوڕی ئاوانی دەکات، کە دەنگی هێندە خۆش و کاریگەر بووە، بە قسەی ئیبن خەلکان یەکێک لە گوێگرانی لە هۆش خۆی چووە و دواتر مردووە. ئەم ڕووداوە لە ساڵی 1223 دا ڕوویداوە. هەولێر جگە لەوەی کە شارێکی دێرین بووە، ناوەندێکی فەرهەنگی گرنگیش بووە. چەندین کەسایەتی گەورەی کورد و ناوچەکە سەردانیان کردووە. هەر لە مەغریبەوە تاکوو ئێرانی ئەمڕۆ کەسایەتیی ناودار هاتوون لەوێ ژیاون یان وانەیان خوێندووە یان وانەیان گوتۆتەوە. ناوهێنانی کەسایەتییە مەزنەکانی ئەم شارە لەوانەیە چەندین بەرنامە و پەرتووکی بوێت. تەنها لە بەشی چوارەمی پەرتووکەکەی مجمع الآداب فی معجم الالقاب ابن فوتیدا ناوی 22 کەسایەتی هاتووە کە نازناوی هەولێریان لە تەک ناوەکەیاندا داناوە. خەڵکی شارەکە لە ڕابردوودا ئەهلی زانین و زانست بوون. زانای کورد ئیبن مستەوفی کە لە ساڵی 1169 دا لە هەولێر لە دایک بوو، ئێستاکە پەیکەرەکەی لە شاری هەولێرە، لە پەرتووکەکەیدا تاریخ اربل واختە مێژووی هەولێر زۆر ڕووی ئەو ڕابردووە و کەسایەتیەکانی شارەکە دەخاتە ڕوو. ئەو هەولێرێکمان پێ دەناسێنێت کە ناوەندێکی زانستی و فەرهەنگی سەردەمی خۆی بووە. وەک دەبینرێت هەولێر مێژوویەکی دەوڵەمەندی هەیە و ئەم تایبەتمەندییەیە کە هەولێر جودا دەکاتەوە لە زۆر شاری بەناوبانگی ئەمڕۆ. بەڵام لە کاتێکدا ئەم شارە بەناوبانگانە هەریەکە و تایبەتمەندی خۆی خستۆتە ڕوو، پرسیارەکە ئەوەیە ئایا هەولێر توانوێتی ئەو مێژوو و فەرهەنگە دەوڵەمەندە دێرینەی بخاتە ڕوو؟ بە درێژای ئەم بەرنامەیە ئەوەی کە ڕوون بۆوە ئەوەیە کە هەولێر یەکێک لە شارە هەرە دێرینەکانە کە لە نزیک 7000 ساڵی ڕابردوودا ژیانی تێدا بوو. بەشێک لەو مێژووەی پێش سەردەمی نووسینە. بەڵام دوای چەند سەدە لە داهێنانی نووسین، ناوی هەولێر وەک شارێکی گرنگی ناوچەکە لە سەرچاوەکاندا دەرکەوتووە. بە تایبەتی لە قۆناغی هەزەبانیەکاندا کە لە سەدەی دووهەمی پێش زایینەوە دەست پێ دەکات، مێژوویەکی ڕوون و پاڵپشتکراوی بە بەڵگەی هەمەجۆر هەیە، وەک دەقی مێژووی و پەیکەر و دراو. بەڵام ئەگەر ئەمڕۆ بێیتە ناو شاری هەولێر، دەبینیت کە بینای بەرز و هەمەڕەنگ و شەقامی فراوان و شارێکی گەورە دەبینیت و هیچ گومانێکیش لەوەدا نییە. بەڵام هەولێر لەو بوارەدا هەرچی هەوڵبدات ناتوانێت کێبڕکێ لەگەڵ شارە ناودارەکان بکات. ئەوەی کە هەولێر دەتوانێت پێشی هەموویان بداتەوە تێیدا مێژووە دێرینەکەیەتی. بەڵام ئایا ئەو بەرگە مێژووی و فەرهەنگیە دەوڵەمەندەی ئەم شارە لە هیچ لایەنێکی ئەم شارەدا دەردەکەوێت؟ وەڵامەکە بە دڵنیایی نەخێرە. ئەوەی کە ئەمڕۆ هەولێر پێویستیەتی ناسنامەکەی خۆیەتی. ئەو ناسنامە مێژوویە دەوڵەمەندە بە هیچ شێوەیەک نە لە شارەکە بەدی دەکرێت نە خەڵکی هەولێر و کوردستان پێی ئاشنان. هەولێر بۆ ئەوەی کە ناسنامە مێژوویە دەوڵەمەندەکەی وەربگرێتەوە دەبێت ئەو مێژوو فەرهەنگە دەوڵەمەندەی خۆی بکرێتەوە بە بەر شارەکەدا. دەبێت هەزەبانەکان لە هەموو سوچێکی ئەم شارەدا بەدی بکرێن. ئەم قەڵای هەولێرە گەر مۆزەخانەیەکی تایبەتی بۆ هەزەبانەکان تێدا نەبێت مانای قەڵای هەولێری نامێنێت. ئەو بنەماڵەی کە بە درێژایی 1300 ساڵی ئەم شارە ناویان هاتووە دەبێت لە هەموو لایەنێکی ئەم شارەدا بوونیان هەبێت. دەبێت پاشای کورد سەجەران تۆکمە کە 2547 ساڵ لەمەوبەر خۆی بە نەوەی ماد کەیخوسرەو داناوە و لەم شارەدا لە سێدارە دراوە، پەیکەرێکی بۆ دروست کرێت و هەموو منداڵێکی ئەم شارە چیرۆکەکەی بزانن. دەبێت مەنوباز و هێلێنای شاژنی دایکی کە مێژوویەکی پڕ شکۆیان بۆ هەزەبانییەکان و هەولێر دروست کردووە، ئەم شارە پەیکەرێکیان بۆ دروست بکاتەوە و سوپاسیان بکات و بە خۆیان و بە جیهانیان بناسێنێتەوە. ناکرێت جیهان هێلێنای هەزەبانی بناسێت و هەولێر و کوردستان نەیناسن. دەبێت ئیبن خەلکانی زانای لەدایکبوونی ئەم شارە کە جیهان دەیناسێت، لێرە پەیکەرێکی بۆ دروست بکرێت و ژیان و کاریگەرییەکانی بە خۆمان و بە خەڵک بناسرێتەوە. دەبێت یەکەم قەشەی ئەم شارە پاکیزە و ئیبن خەتیبی هەولێری مۆسیقاناس و سەدان کەسایەتی هەولێر ببنەوە بە بەشێک لە ناسنامەی ئەم شارە. بناغەی مێژوو و فەرهەنگی هەولێر ئەوان دایانناوە. هەولێری ئەمڕۆ بۆ ئەوەی ببێتەوە بەو پیرە هەولێرەی کە هەبووە و هەیە، دەبێت ئەو ڕاستیە مێژوویە بکرێتەوە بە بەری و لە هەموو بوارێکدا بەرجەستە ببێتەوە. دەنا پیرە هەولێری دێرین تەنها شارێکی گەورەی بێ ڕۆح و دابڕاو لە مێژوو و فەرهەنگی دەوڵەمەندی خۆی دەمێنێتەوە. ئەم بەرنامەیە ئەوەی دووپات کردەوە کە هەولێر یەکێک لە شارە هەرە دێرینەکانی جیهانە و لە نزیکی 7000 ساڵی ڕابردوودا بەردەوام خەڵکی تێدا ژیاوە. ناوی شارەکە بە شێوەکانی ئوربیل یاخود ئورباڵا بە زمانەکانی سۆمەری کوردی هەر مانای شاری بەرز یاخود بەرزکراوە دەدەن. هەولێر هەر ناوەکەی نییە کە کوردییە، بەڵکو کوردیبوونی لە هەموو ڕوویەکی ترەوە دەکەوێتە ڕوو. بۆنموونە زیاتر لە 2500 ساڵ لەمەوبەر وەکو پێشتر ئاماژەمان پێکرد، پاشای کوردی ماد سەجەران تۆکمە ویستویەتی دەسەڵات بۆ کورد وەربگرێتەوە و دواتر لەم شارەدا لەلایەن فارسەکانەوە لەدار دراوە. ئامانجی ئەم پادشا مادە کوردە گەڕانەوە. دەنا هەولێر هەر شارێکی گەورەی بێ ڕۆح و بێ گیان دەمێنێتەوە و نە کورد خۆی و نە جیهانیش ئەم شارە دێرینە دەوڵەمەندە ناناسێتەوە. بەرنامەی خۆناسین ئامانجی خۆناسینە، ئەوەش بە شێوەی ئەوەی کە هەبووین و هەین، بێ زیاد و بێ کەم. تا بەرنامەی تر خواتان لەگەڵ.